خلیفان کۆتایی ئەنا بەخولی تۆپی پێکا بە بۆنی یادی لە دایکبوونی پێغەمبەر سەڵەی الله عەلەیهی وەسەلەم سازیان کردو. خولەکە لە 12 تیپی ئۆرگانەکانی کۆمەڵی ئیسلامی لە خەلیفان پێک هاتبوو. لە کۆتایی خولەکەشدا چوار تیپ بێشتنە چوار گۆشەی زێڕین و لە مەراسیمێکدا بە ئامادەبوونی بەرپرسی مەڵبەندیەشتی سۆران و بەرپرسی ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامی و بەرپرسانی حکومی کۆتایی بە خولەکە هێنرا. ئێمە وەکو سنتەری چالاکیە وەرزشەکانی خەلیفان بە هەماهەنگی سنتەرە چالاکیەکانی وەرزشی هەولێر هەستاین بەکردنەوەی ئەم خولە بۆ گەنجان و لاوانی سنوورەکەمان. لەم خولەدا 12 تیپ بەشدار بوو و لە کۆتاییدا 4 تیپ پێشنیهاییان کرد لەسەر یەکەم و دووەم و سێیەم. سپاس وەکەین بۆ بەخێرات نیگشت میوانە بە ڕێزەکانەکەین. سپاسی ئەنجومەنی لاوانی کۆمەڵی ئیسلامی دەکەم. دەستخۆشیان لێ یەکەم بۆ ئەو خولە، دەستیان خۆش بی وەلەو گەنجانی خەلیفان بێبەشن لە هەر ساڵاکی و خولێک و پێویستیان بە هەموو شتێک هەیە. پێویستیان بە تۆپی پێ هەیە، نەئیلا تۆپی پێ، سەلە، تێنس، ئەوانە ئەو جۆرە شتانە. دەستخۆشیان لێ یەکەم. زۆر سپاس پێزانی بۆ دەستی ڕێخەرانی ئەم خولە لەخی ناسی خەلیفان کە لەخی کۆمەڵ ئیسلامی و دەستخۆشی لەوان شکەین کە هەستاینە بەکردنەوەی ئەم خولە. بەڕاستی شتێکی باشە بۆ گەنجانی شارەکەکە لەم جۆرە خولانە بکرێتەوە. سەر ڕای کەم و کوڕی هەر کەم و کوڕی، بەڵام هەتوانیان بە شێوەیەکی باش دەورەکە بەڕێوە بەرن. و دەستخۆشی لە کۆمەڵ ئیسلامی ئەکەین کە هەست تا بەنجامدانی ئەم خولە. هیوادارین لە داهاتوشدا بەردەوام بن لە کردنەوەی ئەو خولە بۆ گەنجان. دەستخۆشیان لێ یەکەین بە هیوای ئەوەی کە لە داهاتووی نزیک خزمەتی زیاتر بە گەنجان و لاوان بکەن. دەستخۆشیان لێ یەکەین.